ژینگەی سروشتی کۆیە زۆر دڵرفێن و جوانە، ئەوەش بووەتە ئەو هۆکارەی کەوا گەشتیاران و شاخەوانان و ژینگەپارێزان بەردەوام سەردانی شاری کۆیە و دەوروبەری شاری کۆیە و ئەو شوێنانەی کەوا چۆن دەڵێ دڵڕفێنن گەشتی تێدا بکەن. لە زۆربەی شوێنەکان دەبینین لە هەفتەی جارێک یاخود بە دوو هەفتە جارێک گەشتی شاخەوانی یاخود گەشتی گەشت و گوزاری بۆ دەکرێت، بەڵام لە دەوروبەری کۆیە بە حوکمی ئەوەی کە ژینگەیەکی جوانی هەیە، هەڵکەوت پێکهاتەی هەڵکەوتەی شارەکەیش زۆر جوانە، بە بەردەوامی گەشتیار و شاخەوانان و ژینگەپارێزان گەشتی بۆ دەکەن. ئەمە وەکو ڕێکخراو وەکو گروپەکانی کۆیەش بەردەوام لە هەفتەی ئەگەر سێ جار گەشتی بۆ نەکەین دوو جار گەشت دەکەین بۆ ئەم شوێنە دڵڕفێن و خۆشانە. قەزای کۆیە یەکێکە لە قەزایەکانی سەر بە پارێزگای هەولێر. لە ڕووی هەڵکەوتەی جوگرافیەوە ئەو قەزایە دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی پارێزگای هەولێر. ئەو قەزایە سەنتەری قەزایەکەی کە بریتە لە شاری کۆیە. ئەو قەزایە لە شەش ناحیە پێکهاتووە، ناحیەکانی سەنتەری کۆیە و ناحی سکتان و ناحی شۆڕش دێگەڵە و ناحی سێگرکان و ناحی تەقتەق و ناحیەی ئاشتی. دانیشتوان ژمارەی دانیشتوانی سەنتەری قەزایەکە بەپێی ئامارە نافەرمیەکان نزیکەی 120 هزار کەس دەبیتن. دیارە بەشی زۆری دانیشتوانەکەی لەناو سەنتەری شاری کۆیە نیشتەجێنە. کۆیە لە ڕووی بەرزی نزمی تۆبۆگرافیاوە دەکەوتێتە پەراوێزی ناوچە شاخاویەکان، واتە لە کۆتایی هەرێمی ناوچە شاخاویەکانی هەرێمی کوردستانە. ئەمەش وای کردیە کە 20% ڕووبەری ناوچەکەی قەزای کۆیە شاخ بیتن، 80% بریتی بین لە ناوچە دەشتە شەپۆلاویەکان و ئەو کە بە دەشتی کۆیە ناسراوە. ئەو تایبەتمەندی جوگرافیە کە باسم کرد وەکو ئاماژەم پێدا 20% قەزایەکە لە بریتە لە ناوچەی شاخاوی بکە گرنگترین شاخەکانی ئەو قەزایە بریتین لە شاخی هەیبە سوڵتان، شاخی باوازی، شاخی کێش چێشچێ، ئاوەگر، بەنەباوێ. پێنج زنجیرە چیانە لە بەشی باکووری ڕۆژهەڵاتی ئەو قەزایە هەڵکەوتونە. ساڵانە بڕی بارانبارین لە پێی ئەو ئامارانە و ئەو وێزگانەی هەنە سەروی 600 میلیمەتر لە ساڵە ئاساییەکان نەک لە ساڵە وشکەکان باران دەبارێ. ئەو بڕە بارانبارینە وای کردووە کە لە باکووری ڕۆژهەڵاتی قەزایەکە ناوچەیەکی دارستانێکی چڕمان هەبیتن. ئەو دارستانە چڕە دیمەنێکی جوان و ژینگەیەکی جوانی بەو قەزایەدایە. لە بەشی باشووری کە بێگومان بارانبارین کەمترە، ئەو بارانبارینەوەی کردووە کە کەمتر لە بەشی باشوور و ئەو 80% کەمایە کەمتر دارستان بمدرێ، زیاتر بریتین لە زەوی کشتتوکاڵی، چ کشتتوکاڵی هاوینە تێدا دەکرێت، کشتتوکاڵی زستانەی لەو قەزایەدا تیادا ئەنجام دەدرێتن.